ئەسڵەن عەیبە بۆت عەیبە ئێ کوا ئێ کوا هاوارەکەیەوە تا خەڵک دێنتە سەرمان بە بەلاش وەرە سێرە و دارەت کا کاکە ئێوە مەفرەزێکتان نایە بۆ گیانە ڕێ من مجریمم کاکە بۆ مجرمی؟ من چل ساڵە معاملەم هەیە ئێستا ئێستا قطعەیە لێدەن دایەخەن کاکە کاکە عەلی حەیاتم. وەڵڵاهی بازاڕ نییە بە قورئانەوە نازانن ئێستا تو جۆ بگرە وەڵڵا جۆ وبیلا وتەڵڵا ئێ چی بکەین پیسەینەکە چی بکە خۆ بە زۆرە ئێمە عیلاقەمان چییە کاکە خۆ ئێمە چی بکەین خاڵۆ ئەمە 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 خەڵکەی خوا خەڵک تەندروستی گشتی. وەڵای کێشەکەم لەوەیا نیە من ئەمە کڕیومە تۆی فرۆشم 250 دینار قازانج ئەمە ئەی چی دروست دەکەی تۆ؟ بە قورعان ئەمە خەڵک دروستێکە. جۆ بگرە جۆ جۆ بگرە لە من خاڵۆ تۆ تا وا هەویر تێ ئین تێ و تا تو دروستێکەی. کارگەی دروستکردنی لوقمی شروبیە ئەم لوقمە پەمەیە بە تامە شیرینەکە. يعني بالضبط خيسه يعني هذا لا منظفي واكو بي شو اسمه من يمكن طحين دا تشوف الريحه هنا ئەمە ئەو شیرینییە کە لەم کارگەیەوە لە پشتی منەوە دروست دەکرێت کە کارگەکە شوێنەکەی زۆر نەشیاوە. هە سۆندەکە پیسە ئەمێ شوێنێ موقەدەسە خەڵک لێ خوا تەندروستی گشتیە خوشک من برای من دایک تو دایک من باوک من کاکە ئێمە هەموو یەک خوێن بین. ئەمڕۆ زیاتر لە پێنج جێگای جیاواز لە لە گەڕەکانی ئەڵماس و ڕەحیماوە داخران، کۆگاکان، مارکێتەکان، سوپەر مارکێتەکان. لە هەمان کات کارگەیەکیش داخرا.